بیرکاری پۆلی پێنجەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم لاپەڕە 26 و 27. لاپەڕە 26 بابەتی سفر لە لێ دەرکردندا. سفر لە لێ دەرکردندا بەکارمان هینایە پێشتر، نازام لەبەر چ لێرە دیسان باسی تازە باسی سفر لە لێ دەرکردن دەکا کە لەوانەکانی پێشوو زۆر لە پرسیارەکان ئەوە بوو کە سفر کەم ڕەنووسەکی دیکە کە گەورەترە لە سفر بەڵام هەر کۆچی هەبی ئێستا دوو ژمارە هەیە بۆ وێنە ئەو ژمارەیە کەم ئەو ژمارەیە وەکی دەبینین لێرە لە ژمارە گەورەکە سفر هەیە لە کاتی هەبوونی سفر زۆر ئاسان نییە لێدەرکردن. پێش ئەوەی لێدەرکردنەکە ئەنجام بدرێ خەمڵاندن کرایە ئەو شەستە هەر بەخۆی شەستە ئەو 45 و 98ەش نزیک کرایتەوە لۆ 46 ئەگەر شەست 46ی لێ بڕوا دەکاتە 14 واتە وەڵامە ڕاست و دروستەکەش دەبی نێزیک بی لە ژمارە 14. ئێستا دەینین 60 و فاریزە 0 0 کەم 45 فاریزە 98. سفری یەکەم کەم هەشت نابی چونکە سفرە، ناچارین ئەو شەشەی خورد کەینەوە. لە کاتی خوردکردنەوەی شەش یەکەم سفر لە لای ڕاست هەمیشە دەبیتە 10، سفرەکانی دی هەرچەند هەبوون هەموویان دەبنە نۆ. ژمارەکەی کە خوردیش دەکرێتەوە کەم دەبیتەوە بە یەک. ئەگەر شەش بوو دەبیتە پێنج، حەفت بوو دەبیتە شەش، نۆ بوو دەبیتە هەشت و ئەوها. ئێستا 10 کەم هەشت دەکاتە دوو، ئەوجا نۆ کەم نۆ دەبیتە سفر و نۆیەکەی دی کەم فارزە دێتە خوارێ. بێگومان یەکسەر هەتا لە بیرمان نەچووە، چونکە دوو ڕەنووسەیە لە ڕاستی فاریزە، ئەگەر دوو ڕەنووسەکەم نووسی دەبی یەکسەر فاریزەی بنووسم. نۆیەکەی دیکە لە لای چەپی فاریزە پێنجی لێ بڕوا دەبیتە چار، شەشەکەش وەکی گۆتمان بووە پێنج، پێنج چاری لێ بڕوا دەبیتە یەک. کەواتە ژمارەکە نێزیکە لە 14، جیاوازیەکە نێزیکە لە 14. خەمڵاندەکە تەواوە و لێ دەرکردنەکەش شیاوە. ئەو جارەی دوو ژمارەی دی هەیە، دوو فاریزە نۆ کەم سفر فاریزە 74 بەش لە سەد. یەکسەر لە کاتی لێ دەرکردن و کۆکردنەوە ئاسانترین شت ئەوەیە ژمارەی ڕەنووسەکان وەکو یەک بی. لێرە ژمارەی یەکەم لە لای ڕاست یەک ڕەنووسم هەیە لە ڕاستی فاریزە، بەڵام لێرە دوو ڕەنووسم هەیە لە ڕاستی فاریزە. باشتر وایە لێرەش سفرەکی دانێم هەتا هەردووکیان ببتە دوو ڕەنووس لە ڕاستی فاریزە، ئەوجا لێ دەرکردنەکەی ئەنجام دەم. سفر کەم چار نابی، نۆیەکەی خورد دەکەمەوە، سفر یەکەم دەبیتە 10، 10 کەم چار ئەوجە دەکاتە شەش. نۆیەکە چونکە خورد کراوە بووە هەشت، هەشت کەم حەفت یەکسانە بە یەک. پاشان فاریزە دێتە خوارێ، دوو کەم سفر دەکا دوو، ژمارەکە دەکاتە دوو فاریزە 16 بەش لە سەد، یان دوو دوو لە جیاتی فاریزەی پیتی ئوی بەکاردێ، دوو یەک دەیەک و شەش بەش لە سەد، ئەوهاش دەخیندرێتەوە. ئەگەر بمەویستبا بخەمڵێنم ئەو دوو ژمارانە، ئەو ژمارەم دەخەمڵاند بە سێ، ئەوشم دەخەمڵاند بە یەک، سێ یەکی لێ بڕوا دەکا دوو، ئەنجامە ڕاستەکەش نێزیکە لە دوو. ئەو جارەی ئەو پرسیارە یەک و شەش بەش لە 10 کەم سفر و سێ دەیەک. چار بەش لە 102 بەش لە هەزار یان سفر و 342 بەش لە هەزار. دیسان لێرە تەمەشا دەکەم یەک ڕەنووس لێرە سێ ڕەنووس باشتر وایە دوو سفریش زیاد کەم لۆ ئێرە هەتا ببیتە سێ ڕەنووس ئەوجا لێ دەرکردنەکەی ئەنجام بدام سفر دووی لێ بڕوا نابی ئەو شەشەی خورد دەکەمەوە شەشەکە دەبیتە پێنج ئەو سفرە دەبیتە دە سفرەکەی تەنیشتی وەکو گۆتم هەمیشە دەبیتە نۆ ئێستا دە دووی لێ بڕوا هەشت و نۆ پێنجی چاری لێ بڕوا دەکا پێنج و پێنجیش سێی لێ بڕوا دەکا دوو ئەوجا فاریزە دێتە خوارێ ئەو یەکە سفڕی لێ بڕوا هەر دەکا یەک. ژمارەکە بووە یەک و 258 بەش لە هەزار. ئێستا لە کاتی خەمڵاندن ئەو ژمارەی ڕەنگە بکەمە دوو ئەو ژمارەش بکەمە یەک دووش یەکی لێ بڕوا دەکا یەک ئەو ژمارەی جیاوازیەش نێزیکە لە یەک کەواتە جیاوازیەکی شیاوە. لێرە هەروا سێ خانە لێرە تەنیا دوو باشتر وایە سفرەکی لێرە دانێم هەتا هەڵەی نەکەم ئەوجا هەشت سێی سفری لێ بڕوا هەر هەشت حەفت سێی لێ بڕوا چار ئەو چارەی ئێرە پێنجی لێ بڕوا نابی چونکە چار گچکەیە ناچارم ئەو یەکەی خورد کەمەوە چارەکە دەبیتە 14 14 پێنجی لێ بڕوا دەکانۆ فاریزە دێتە خوارێ ئەوجا ئەو سفرەی ئێرە دەبیتە نۆ نۆ نۆی لێ بڕوا سفر ئەو یەکەش کە خورد کراوە بووە سفر چونکە هەمیشە یەک کەم دەبیتەوە. سفر و 948 بەش لە هەزار لە کاتی خەمڵاندن ئەو ژمارەی بخەمڵێنم بە دە ئەو ژمارەش بخەمڵێنم بە نۆ کەواتە دە نۆی لێ بڕوا دەکا یەک بەڵام دەشتوانم ئەو ژمارەی بخەمڵێنم بە دە دە دەی لێ بڕوا سفر ئەو ژمارەی ئەمش بەدەستم هاتیە نێزیکە لە سفر یان نێزیکیشە لە یەک هەرکو بیخەمڵێنم هەر ڕاست دەرەچی. لێرە پێداچوونەوەی خێرا زۆر ئاسانە دوو سفرم لێرە هەیە لێرەش دوو سفری دادەنێم سفر سفری لێ بڕوا هەر سفر سفر سفری لێ بڕوا هەر ببورن ببورن لێرە یەک سفرم بەسە. یەکی دانێم دوو هەیە هیچ پێی پێویستی سفری نەدەکرد ببورن سفر سفری لێ بڕوا هەر سفر ئەو سفرە هەشتی لێ بڕوا ناکرێ یەکەکەی خوردەکەمەوە سفری یەکە دووەم ئەو سفرە دەبیتە دە چونکە یەکەم جارە خوردکەمەوە ئەوەی تەنشتی لێرە چونکە پێویستی نەکرد خوردکەمەوە کە یەکەم جارە کەواتە هەر دەیە نابیتە نۆ. دا هەشتی لێ بڕوا دەکاتە دوو فاریزەکەش دێتە خوارێ ئەوەش بووە سفر سفری لێ بڕوا هەر سفر کەواتە سفر و فاریزە دوو یان سفر و فاریزە 20 بەڵام سفر و فاریزە دوو باشترە دەتوانم بیخینمەوە دوو لە دە یان دوو دە یەک یان 20 لە سەد لێرە هەروە پێنج پێنجی لێ بڕوا سفڕ پێنجەکەی دی چاری لێ بڕوا یەک فاریزە دێتە خوارێ سێ سێی لێ بڕوا دەکا سفڕ سفڕ و یەک بەش یەک دە یەک لێرەش هەروە سفڕ سفڕی لێرە ببورن دەبی دوو سفرم هەبی چونکە لێرە دوو خانەم هەیە سفرەکی بە خۆم زیاد دەکەم ئەو سفرە ئەو سفرە سۆرەی لێ بڕوا دەکا سفر پاشان حەفتەکە سفری لێ بڕوا هەر حەفت فاریزەش دێتە خوارێ دەنووسرێتەوە ئەوجا چار کەم دوو دەکاتە دوو دوو فاریزە حەفت لێرە تۆزەک زەحمەتە ژمارەی تەواوم هەیە ئەوجا دوو خانەشم هەیە پاش فاریزەی لێرە تەنیا ژمارەی تەواوم هەیە فاریزەی ناچارم بەخۆم دانێم و دوو سفریش دانێم چونکە دوو ڕەنووسم هەیە لە لای لێرە. سفری یەکەم ئەو سفرە ڕەشە کەم نۆ نابی هەشتەکەی خور دەکەمەوە سفری یەکەم دەبیتە دا دا کەم نۆ دەکاتە یەک سفرەکەی دیکە تەنشتی سفرە سۆرەکە دەبیتە نۆ ئەوجە نۆ کەم سفر هەر نۆ فاریزەش دەنووسرێتەوە ئەوجا ئەو سفرەی ئێرە دەبیتە نۆ کەم پێنج دەکاتە چار ئەوجا هەشتەکە بووە حەفت لێرە هیچ نییە دەبی سفرەکی دانێم لە لای چەپی پێنجەکە هەشت کەم سفر حەفت کەم سفر هەر حەفت. ژمارەکە دەبیتە 74 فاریزە 91. ئەگەر بمەوێ زۆر زۆر ساغی کەمەوە ئەو ژمارەی کۆ دەکەمەوە لەگەڵ ئەو ژمارەی دەبی ئەو ژمارەم لۆ دەربچی دەتوانم کۆ بکەمەوە هەتا ئەگەر بمەوێ ئەگەر بمەوێ دڵنیا بم 491 ئەوها کۆی دەکەمەوە لەگەڵ پێنج و سفر و نۆ بزانم دەکاتە هەشتا لێرە حەفتیش بوو ببورن حەفتەکەم لە بیر چۆ بنووسم 74 ئێستا یەک و نۆ دە سفر لێرە یەک یەک و نۆ دە سفر لێرە یەک پێنج و پێنج دە سفر لێرە یەک یەک و حەفتیش هەشت هەشتا کەواتە ڕاستە. ئێستا تەواو بووم لەو لاپەڕەیە دەتوانم سەردانەچی لاپەڕەکەی تەنیشتیشی بزانم لەوێش چ هەیە. لێرە ڕوونی بکەوە چۆن سفر و 25 لە سێ دەردەکەی واتە سێیەکەی بنووسە ئەوها ئەوجە سفر و 25یش بنووسە لێرانە دوو سفری دادەنێم چونکە لێرە دوو خانەم هەیە لە ڕاستی فاریزەی سفر پێنجی لێ بڕوا هەمیشە یەکەم سفر دا دا پێنجی لێ بڕوا پێنج سفرەکەی دی نۆ دووی لێ بڕوا حەفت سێش بوویتە دوو دوو سفری لێ بڕوا هەر دوو کەواتە ئەوهای لێ دێ. ئەوە تەواو بوو. جیاوازی ئەژمێر بکە جارێ ئەمن ڕەنووسەکان دەبی چاکەم لێرە سفرەکی دادەنێم دا پێنجی لێ بڕوا پێنج نۆیەکە بوو بە هەشت هەشت دووی لێ بڕوا شەش فاریزە دێ نووسرێتەوە ئەوجە سێ سێی لێ بڕوا سفر. لێرە هەشت چاری هەشت کەم چار چار سفر کەم حەفت نابی دووەکەی خورد دەکەمەوە سفرەکە دەبیتە دە دا حەفتی لێ بڕوا سێ فاریزە دەنووسرێتەوە ئەو دووەی ئێرە بوو بە یەک یەک سفری لێ بڕوا هەر یەک. ئێرە حەفت کەم شەش یەک دە ئیدی پێی ناوێ هەموو جارێ باسی ئەوەی بکەم خوردکردنەوە هەیە یەکەم سفر کە ناکرێ هەمیشە دەبیتە دە لە کاتی لێ دەرکردن دە پێنجی لێ بڕوا پێنج سفرەکە دی دەبیتە نۆ، نۆ چاری لێ بڕوا ئەویش پێنج، فاریزەش یەکسەر دەنووسرێتەوە، ئەو ژمارەی کە خوردیش کرایتەوە یەک کەم دەبیتەوە دوو سفڕی لێ بڕوا هەر دوو. تەواو. لێرە ناچارم سفڕی دانێم هەتا وەکو یەکیان لێ بێ بەراو لێرەش سفڕەکی دانێم باشە. دە پێنجی لێ بڕوا پێنج، نۆ سێی لێ بڕوا شەش، سێکە بوویتە دوو، ئەو سێی ئێرە بووە بە دوو، دووش شەشی لێ بڕوا نابی، دووەکەی تەنیشتی خورد دەکرێتەوە، ئەو دووە دەبیتە 12، 12 شەشی لێ بڕوا دەکا شەش، دەکا شەش، فاریزە دێتە خوارێ، دووەکەی دیکەی تەنشتی ئێرە ئەویش بوویتە یەک، یەک نۆی لێ بڕوا دیسان نابی، سێیەکەی خورد دەکەمەوە، 11 نۆی لێ بڕوا دوو، سفرەکەی تەنشتی بوویتە نۆ. ئەو سفڕە بوویتە نۆ، نۆ یەکی لێ بڕوا دەکا هەشت، سێکەش بوویتە دوو، دووش سفڕی لێ بڕوا هەر دوو، دوو سفڕی لێ بڕوا هەر دەکا دوو. ژمارەکە بووە 282. فاریزە 665 بەش لە هەزار. ژمارەی سەرەوە لێرە فاریزەی لەگەڵ نیە ناچارم بەخۆم فاریزەی دانێم و دوو سفڕیش دانێم. ئەوجا دا دووی لێ بڕوا هەشت، نۆ سێی لێ بڕوا شەش فاریزە دێتە خوارێ، نۆ پێنجی لێ بڕوا دەکاتە چار، ئەوجە پێنجەکە بوویتە چار، چاریش نۆی لێ بڕوا نابیت دەبیتە 14، 14 نۆی لێ بڕوا پێنج. دووەکەی دیکەش چونکە خورد کراوە بوو بە یەک، یەک یەکی لێ بڕوا سفر. کەواتە 250 195 لێ بڕوا دەکاتە 54، 54 و شتەک. جیاوازی ئەژمێر بکە هەمان شتە، لێرە سفرەکی دادەنێم تۆزەک خێراتر دا کەم سێ حەفت، دوو کەم حەفت نابی، 12 کەم حەفت پێنج. فاریزەش دەنووسمەوە، لێرەش دەکاتە سفر. لێرە سفرەکی دادەنێم، پێنج کەم سفر هەر پێنج، دا کەم شەش دەکاتە چار. فاریزە دەنووسرێتەوە، دوو کەم دووش دەکاتە سفر. لێرە سفر ئەوها، دا کەم دوو هەشت، یەک کەم سفر هەر یەک. فاریزە دێتە خوارێ، چار کەم یەکیش دەبی بە سێ. سفر و سفر و سفر لێرەش باشە. دا کەم شەش، دا شەشی لێ بڕوا چار، نۆ چاری لێ بڕوا پێنج، پێنجەکە بوو بە چار، چاریش شەشی لێ بڕوا نابی، چاردا شەشی لێ بڕوا هەشت، فاریزە دێتە خوارێ. ئەو دووەی ئێرە بوو بە یەک، یەک یەکی لێ بڕوا سفر. ئەوە لێرە هەشتە چونکە 14 شەشی لێ بڕوا هەشت، هەشت. ئەوجە فاریزە لێرەش یەک یەکی لێ بڕوا سفر، سێ چاری لێ بڕوا ناکرێ، 13 چاری لێ بڕوا یەکسانە بە نۆ. ئەوجە ئەو یەکەش بووە سفر، سفر سفر لێ بڕوا هەر سفر پێویست ناکا بنووسرێ. چار کەم دوو دوو، پێنج کەم سفر پێنج، 16 کەم حەفت نۆ. فاریزە نۆ کەم هەشت یەک، یەک کەم یەک سفر و حەفت کەم یەک دەکاتە شەش. 601. ئیدی ڕەنگە پێویست نەکا ئەمن هەموو پرسیارەکان شی کار کەم. بەڵام هەتا وانەکە زۆر دوور و درێژ نەبی لێرە ڕادەوەستم بزانم لەوانەی داهاتوو کامە پرسیاری شیکار دەکەم. هەتا وانەی داهاتوو هەر بژی.